زۆر زۆر دڵخۆشم پیرۆزبایی یادی 241 ساڵەی پایتەختی ڕۆشنبیری ئەکەم لە هەموو خەڵکی شاری سلێمانی لە هەموو کورد شاری سلێمانی هەمیشە بۆ بەناوە کە شاری ڕۆشنبیرە شاری خەڵکانی تێگەیشتووە و شارێکی زۆر زۆر جوانە زۆر دڵخۆشم وەڵا زۆر زۆر دڵخۆشم چونکە سلێمانی بەڕاستی زۆر خۆشەویستە وەکو دایک وایە. وەڵا یادگاریم زۆر زۆرە مناڵی سلێمانین لە هەموو کوچە کۆڵانەکانی ئێمە یادگاریمان هەیە مناڵیم بیرەکەوێتەوە کە شارێکی زۆر زۆر جوانە هەموو جوانەکانی سلێمانیم بیرەکەوێتەوانە جلە کوردیەکانیم بیرەکەوێتەوە یادەکانی فیستیڤاڵە جوانەکانی هونەرە جوانەکەی کەمیشە یعنی یەکەم بۆ لە هونەرە سلێمانی دەست پێشخەر بووە زۆر لەبەر یەکەم نا زۆر زۆر لەبەر یەکەم و ئەو جلە کوردیانەشەکەم کە بە دەستوری سلێمانی دایمە دووراون.